ئەم براژنی منە ئەمانوەیەکە چارەسەرێکمان بۆ بدۆزیتەوانە هەر کەسی خۆمە بۆ نمونە براژنم زووزوووە چێتە دەرەوە پشت بە کەس ناکات. ئێمە ژ ناوێنین بۆ براکەمانی باسکەین لەبەروی ترسین کێشەی گەوری ڕوودات و کێشەی گەوری بەدواو بێت. یعنی مەبەستەوەیە یەکێک لەو خاڵانی کە ناکۆکن لەسەری پرس بە هاوسەرەکە یەکات یا بەویشی نەکردووە بەبێ ناکات بێوەژ ناکات نەخێر باشە. خاتون جیان بەخێر بی. یعنی ئەم خاتون ئەگەر براکەی لە ماڵ نەبێ کە هاوسەرەکەی تۆیە ئەکی دەمان شوێنی براکەیان ئەتوانن بگرنەوە شەرعەن ڕێ یعنی ئەتوانی بڵێ ناحی ئیجتیماعی بڵێستێ بێ. یعنی جەنابێ لە ماڵی خۆتان تۆ ماڵاوایی کردو ئێستا چوویتە ماڵێکی تازەوە، بۆچی زووزۆ چیتە دەرەوە؟ یعنی ئیشەکان چییە کە ئەمانی وای زعاج کردووە دیارە بەراوردیان کردووە بە خێزانی تر بووکەکانیان ئەوەنگە ناچێتە دەرەوانە یا با بڵین براژنەکانیان ئەوەنگە ناچێتە دەرەوە کێشەکەی بۆ دروست بووە لەسەر چییە؟ دەستخۆش وایە کە دکتۆر ئەنجا کەسەیە نەچێتە دەرەوان، یعنی ماڵە پێویستی بە هەموو شتێکە، ناچاری بچی بیکڕی. ئەمانیش هەموو کاتێک من بچمە دەرەوە ئەوان بپرسن بۆ کوێ چیت، یان ئەوە تا بێ بچم بیکڕم یان ئەبێ بچم بۆ ماڵی باوکم یان خزمەکانم. ماڵ پێویستی بە هەموو شتێکە، زەرورە بچیتە دەرەوانیان. بڵێ، بۆیە هەموو کات پێویست ناکات من بەوان بڵێم. هەموو کات پێویست ناکات جەناب بدەڵێ، بەس خۆ جارجارێ هە بەقسەکانی خۆتاڵی هەموو کات، یعنی کەواتە هەندێک کات پێویستەکە بۆ هەندێک کاتە پرسیار ناکەی. هەندێک کات پرس بە هاوسەرەکە مەکەم، پێویست ناکات دشەکانم هەموو کات تەداخل بکەن، ژیانی خۆمە. بەسەوانیان چۆنە کچی من، یعنی ئەوان تەمە نامەیان پێشتر نادووە جۆست تایە، یعنی یەکێ لەوانە ئەڵێ هیچ بوشێکمان نەبینیوە، هیچ براژنێکمان نەبینیوە بەقی ئەم چێتە دەرەوە زۆر بچێت زۆر بگەڕێ. یعنی خەڵکە چی بۆ ماڵی دایک و باوکی لەمانکات جارێ دوو جار کاکە سێ جار کاکە چوار جار هەفتەی جارێک بۆ نمونە تۆم ماڵ و مناڵە، یعنی ئەمانیش کەستن. یعنی ئەبێ ئێستا تۆ بە جۆری خۆ بگونجێنی کە ئەمان هەستکات تۆ تاچێکی لەوان کچی من نەک غەریبێ بیت تەنیا وەکو ئوتێل بیتەوە بڕۆیتەوانێ و پرس بەوان نەکەی. ئەوڵێ من ئەگەر بچم شتێ بکڕم لە بازار یا بچم بۆ ماڵی باوکم دایکم چ پێویستەکە بە ئێوە بڵێت؟ کاکتۆریان پێویست ناکە هەموو ڕۆژێک بچیتە دەرەوانە، هەموو ڕۆژێک پێویست ناکە بچی بۆ ماڵ باوک و خزمەکانت. تۆ ماڵ و مێردی خۆت هەیە و جارجاری شتوانی بە براکەم بڵێ شتەکان بکڕێت. پێویست ناکە هەموو تۆ مدەقەیە بچیتە دەرەوە بۆ شت کڕین، یانەوە تا ئێمە هەین ئەگەر پێویست پێبێت یەکێکمان بین لەگەڵ تا شتە بۆ هەڵگرین شت کڕی لە دوکان بیهێنینەوە. ئەوە چی تایە؟ چی شتێکی تایە؟ ئێوەسم یعنی منتەقێکی تایە خاتون جیان، یعنی هەندێک جار ئەگەر بە هاوسەرەکە بڵێ لەگەڵ خۆتایی توانی دوو کیلۆ پەتاتە بکڕە شتێک، هەندێک شتی زەروری قی ناتوانی، یا جارێک ئەمان بۆ لەگەڵ خۆ نابی بۆچی تۆ کە با بڵێن خوشکی هاوسەرەکە تا وەکو خوشکی تۆش وایە، ئەین لەگەڵ دەستە خوشکێکتا لە کۆمەلگاشە خۆ دەتزانی بە قوربان ئافرەتێ بە تەنیا بڕواتە دەرەوانێ و زوو زوو چێتە دەرەوانێ و ینی خەڵکەیە بێڕەحمە. خۆ ڕاستە چوونە دەرەوەکەی توی شتیانێ بەس هەیە بێڕەحمە لەوانەیە قساکە لەوانی تعلیق لەوان بە بڵێ مە ئەم براژنەتانەوە چی هەموو ڕۆژە ڕۆژە نەمان بینی حرە چێتە دەرەوە یەت و ئەڕوا ئەمانیش بە شەرینی تە خۆ دەزانی قسە و قسەڵۆک کاریگەری لەسەرمان هەیە. ینی چی تیاگەر ئەمیش لەگەڵ خۆبەری خوشکی